ئەگەر بتوانی ببینیت و ببیستیت و هەناسە بدەیت و تەندروستی و باش بێ، تۆ دەوڵەمەندی لەم ژیانەیا. پێویستە بەهای ئەم سامانە بزانی. شتەکانی تری چواردەورمان بە هەر جۆرێک بێت چارەسەرەبێت. لەبری یاخی بوون پێویستە سوپاسگوزار بین بۆ ئەوەی کە ئەتوانین ببینین و ببیستین و هەناسە بەین. با بەبیرتان بێنمەوە. ئەو هەناسە بێ سنوورەی کە خوا پێمان ئەبەخشێت لە نەخۆشخانەکان بە پارە ئەفرۆشرێت. پێویستە بە توندی دەست بەو نیعمەتەوە بگرین. ئەزیزانم سڵاوتان لێبێت. میوانی ئەمشەوم هاوتەمەن و هاوپیشە و خۆشەویستێک لە ناو هەمووان، ئەکتەرێکی زۆر بەتوانا، هاوڕێکی زۆر ئەزیزی من، زۆر زۆر خۆشحاڵم کە ئەمشەو میواناری خاتوو ڕووبار خالید. وتیشم خاتوو ڕووبار گیان بەخێرهاتی. زۆر زۆر دڵخۆشم بەڕاستی کە ئەمشەو میوانیت. ڕووبار بێ لەوەی کە هەمان پیشەمان هەیە پێکەوە، هاوڕێکی ئەزیزە و کەسێکی زۆر زۆر جوانە لە ناو دنیای هونەرە. ئەم گوڵە جوانەش کچەکەی بۆی هێناوم، لیلیان. لیلیان خانوەرە جوانیت، زۆر زۆر سپاس بۆ گوڵە جوانە. دەستەکانت خۆش بێت. ساقە و بمڕە دانیشە. لیلە خان کچە جوانەکەی ڕووبار. ڕووبارگیان، دەستپێکی بەرنامەکەم باسی ئەوەمان کرد کە سوپاس گوزار بین. تۆ چۆن لەم ژیانەیە ئەو شتت دابەش کردووە؟ سەرەتا ئەمەوێ بڵێم زۆر سوپاس بۆ بەرنامە جوانەکەت، دەستخۆشی لێکەم. بەرنمەیەکی زۆر تایبەتە، خۆشت ئەکتەرێکی باش و هاوڕێیەکی ئازیز و خۆشەویستی. من هەموو کاتێ ئەڵێم هەموو ئەو شتانەی کە لە دەوروبەرمان هەیە هەمووی کاتیە. تەنها لەشێکی تەندروست هەبێ، لەشێکی ساغ هەبێ، ئەوە جێگەی ئەوەیە کە هەموو ڕۆژێ هەموو بەیانێک کە هەڵستی لە خەو چاوەکەیتەوە هەناسە ئەی ڕۆژێکی تازە ئەبینیتەوە، ئەبێ سوپاس گوزار بین. زۆر ڕاستە. بەهای شتەکان بە بۆچوونی من ئەگەر بەهای شتەکان نەزانین دڵخۆش نابین. یعنی ئەگەر دڵت بە شاخێکی جوان، بە دارێکی جوان، بە فۆتۆیەکی جوان، بەمانە خۆش نەبێت، بەشتی زۆر زۆر زیاتریش دڵت خۆش نابێت. و بە تایبەت ئەم جیلەی ئێمە کە ناخۆشیمان زۆر بینیوە، بەڕاستی بتەوێ نەتەوێ قورسایی ژیانمان زۆر زۆر بینیوە، هەمیشە سوپاسگوزارین بۆ ئەو شتانەی کە هەمانە و کە نیشمانە. وەڵا من عەفو قسەکەت لەبیر نەچێتەوە. من هەموو کاتێ ئەڵێم ڕاستە جیلی ئێمە ناخۆشی زۆرمان بینیوە، بەڵام ئەبێ ئێمە ئەوە بێنینە بەر چاوی خۆمان جیلی پێش ئێمە ناخۆشی زیاتریان بینیوە، جیلی پێشتر ناخۆشی زیاتریان بینیوە. بە پێچەوانەوە من ئەیبینم هەموو ئەو هەوڵ و ماندووبوون و خەباتی کە جیلی پێش ئێمە هەیان بووە و ئەو خەباتی کە کردویانە بۆ ئەوەیە کە ئێمە ئێستا تا حدێک ئێمە لە خۆشگوزەرانیەکەین کە جیلی پێش ئێمە تیای نەبوو. بۆیە هەمیشا بێ سوپاسگوزاری هەم ئەوان بین، سوپاسگوزاری خوای گەورە بین کە ئەم ژینگەیەمان هەیە ئێمە توانین کاری تیا بکەین. زۆر زۆر ڕاستە. ڕووبارگیان، لە چ گەڕەکێک لە چ شارێک لەدایک بوویت؟ من لە شاری سلێمانی لەدایک بووم، لە گەڕەکی وەزام ئەو سا شارەوانیان پێوتووە، بەس ئێستا نازانم ڕاستێکی کوێی پێ ئەڵێن، لای فامیلی مۆڵ. بەڵێ. لەوێ لەدایک بووم، بەڵام بەس لەدایک بوونەکەم لەوێ بووە، ینی ئەو گەڕەکەم نەبینی ومە نەتیایە ژیاوم. لە گەڕەکی توی مەلیک من گەورە بووم. لە هەمان مەکتەبیش بووین لە متەوەستەیە، لە ناوەندیە، لە هەمان ناوەندی بتێنێتێت سلێمانی کە خەڵکی سلێمانیا خەڵکی هەر شارێکی تر کەسەکان ئەناسیتەوە یا لە مەکتەب بووی لەگەڵ یا ڕۆژانە بەری کەوتوی دیا چۆن بووە؟ شارەکەمان بچووکە، زۆر گەورە نییە. ڕاستە. بۆیە یعنی بە جۆرێک لە جۆرەکان هەر ئەگەیتەوە بە یەکتری. چەند خوشک و برا بوون لە ماڵەوە؟ ئێمە دوو کچ و دوو کوڕین. دوو کچ و دوو کوڕ. تۆ بچووک بچووکەکەی؟ نا، من دەریای خوشکم لە من گەورەترە، خوشکی گەورەمانە. من لە دوای دەریام، دوو براکەم لە من مناڵترە. تۆ ناوڕاستەکەی کە دایم بەشی خوراوە؟ عکسەوە. ئەڵێن لە مناڵەوە ئەوەی کە ئەکەوێتە بەشی ناوەڕاستەکە بەس من گەورە زۆر خۆشەویستە و بچووکە نازی هەیە و ناوەڕاستەکە من بە پێچەوانەوە مەڵا هەمویان هەموو کاتێ نازیان هەڵگرتووم و تقریبا لە ماڵەوە قسە هەر قسەی من بووە. زۆر چاکە ئەگەرا بە دەستە ڕات دەستمان ڕوا لە ماڵی خۆم. دایک و باوکێ لە ژیانە ماون؟ باوکم بەداخەوە لە ساڵی 2015 وەفاتی کرد بەڵام خۆشببختانە دایکم لە ژیانە ماوە. چەند قورس بوو لەوەی کە ئایا نزیکتر بووی لە دایکت یا لە باوکت خۆت لە ئەسڵا؟ من لەبەرەوەی دەستمەڕوا لە ماڵە هەم لە دایکم هەم لە باوکم هەردووکیان زۆر زۆر نزیک بووم. بەڵام فترەیەک دایکم سەفەری کرد تقریبا لە ساڵی 2006 بەڵێ. ئیتر ئەو فترەیە بە بەردەوامی هەر لەگەڵ باوکما بووم هەر لە مناڵیەوە من زۆر ڕەفیق بووم لەگەڵ باوکما. ئیتر شەڕمانە بوو ئاشتە بووینەوە شتێکم هەبوو لەگەڵ باوکما من بە مناڵی باوکم لەسەر ڕانی من ئەخەوت. ئەی دەست خەرە قژمەوە دەستی تۆ زۆر نەرمە ئیتر کە شەڕمانە بوو لەگەڵ باوکم کارتەکەی کە بەکارمەهێنا تەواوی تر بۆ نییە. من تۆ ناخەوێنم. ڕۆحی شاد بێت. قوربانی بم سوپاس لەگەڵ مردووی هەموو لایەکە لەگەڵ هەردووکیانە بینم زۆر زۆر خۆش بوو زۆر ڕەفیقین هەر خێزانی ئێمە هەمومان بەیەکەوە جگە لەوە یعنی دایمە سنوورێک هەبوو لە بینی دایک و مناڵ باوک و مناڵ خوشک و برا هەنێ کات چکە تۆ خوشک و برا خۆت هەڵی نابژێری بەڕاستی هەنێ کات تۆ ئەتوانی مەسەلەن هاوڕێکی زۆر نزیکە هەبێت کە جێگەی خوشک و برات بۆ بگرێتەوە بەڵام ئێمە لە ناو یەکە زۆر زۆر پەیوەندیمان پتەوە و زۆر زۆر ڕەفیقین هەم لەگەڵ دایکم هەم لەگەڵ باوکم زۆر ڕەفیق بووین لەگەڵ خوشک و براکانیشم عینەن. هەمیشە ڕەنگانەوەی دایک و باوک لە مناڵا بینیتەوە یانی ئەگەر کەسێک تۆز تەبیعەتی ناخۆش بێت یانی لەگەڵ ڕێزمان بۆ تۆگە کەسێک تۆزێک ناخی پیس بێ شتێک بێت یەکسە دایک و باوکەکە ژوایە دڵنیام دایک و باوکی تۆش وەکو خۆت جوان بوون وەکو خۆت ناخیان جوان بووە کەسایەتیان جوان بووە هەمیشە دەم بە پێکەنین. ساڵی چەند دەست کرد بە کاری هونەری؟ ساڵی لە مناڵیەوە ئیشم کردووە بەڵام ئیتر ئەوە نەبوو بڵێم بەردەوام بوو دابڕاوم تقریبا لە پش ساڵی حوت ساڵی ئاوا ئیشم کردووە هەتاکو دە ساڵی بەڵام لە دوای ئەوە دابڕاوم لە ساڵی 2011ەوە دەستم کردەوە بە ئیش. خولیای نواندن لە مناڵیە هەبوو چونکە بتێنێتەوە ئەکتەر لە خۆیەوە لە مناڵیەوە قسە تەقلیدیەکە نەبێ هەستەکەیت حەزت بەو شتە هەیە بی بە کارەکتەر کارەکتەر دروست بکەیت چی بکەیت ئایا ئەمەش لە لای تۆوا بوو یاخود لە مەرحەلەیەکی ژیانە ئەم هەستت لا دروست بوو؟ خۆتەزانی مناڵ حەزەکە زۆر شت تاقیکاتەوە لە ژیانە منیش هەر وابووم بەڵێ بۆیە من زۆر بوارم تاقی کردەوە من خۆم یاریزانی بالە بووم بەڵێ یاریزانی نادی پێشمەرگە بووم تووشی هینێک بووم تووشی حادیسەیەک بووم ئیتر وتیان ناتوانانی یاری بکەی خانم درزی برد توش حادیسی سیارە بووین ئیتر یاریم نەکردەوە بەڵام لە مناڵیەوە ئەوە نەبێ بڵێم ئیتر ها نواندنم کردو ئەوە نا بەڵام بە حکمیەوەی کە خێزانی ئێمە خێزانێکی ڕۆشنبیر بوون خوێنەوار بوون باوکم زۆر حەزی لە کتێب خوێندنەوە بوو زۆر ئەچوو بۆ سێری مەسرحی دایکم عینەن شت ئەچوین بۆ سێری فیلم ئەو کاتە سینەما هەبوو بەس فیلمی کوردی کەم بوو بەڵام کە هەبوو ئەڕۆشتین ئیتر دایکم و باوکم زۆر زۆر پاڵپشتیان کردوین هەموو کاتێ. بۆیە من حەزم لە نواندن بوو ئەو کاتە ئەڕۆشتم بۆ سەیری ئیشەکانی کۆڕی شانۆی بە ئیتر خەومە بینی بەوەی کە ڕۆژێ لە ڕۆژان من لەسەر تەختەی شانۆ بم و لەگەڵ ئەوانە نواندن بکەم بەڕاستی یعنی خەوم پێوە ئەبینی بەس لەو بڕواە نەبووم کە بتوانم بیکەم یعنی زۆر سیقەم بە خۆم نەبوو کاتە هەتا ڕۆژێک پێویستیان بە ئەکتەر بوو. ڕەحمانی هاوسەرم ئەو کاتە هاوڕێ بووین وتی کۆڕی شانۆیی با ئیشێکیان هەیە و پێویستیان بە ئەکتەرێکی کچە خۆت حاضر کە ئەتبەم وتم من وتی ئا وتم نایەم وتی تۆرە حەق نەبێ وتم من زۆر زۆر یعنی هەر هیچ ئیشێکم نییە و ئیشم نەکردو و بە مناڵی ئیشم کردو و ناتوانم و. یعنی لە خۆم ڕانە ئەبینی ڕاستێکی بڕۆمە بەردەم ئەو هەموو ئەکتەرە بە ئەزمون و ئەتر خۆت ڕاناسی هەمووی ئەکتەری زۆر باش و دەرهێنەری زۆر باش و ئەکتەری بەتوانا و ئەزمونیان زۆر لە من زیاتر بوو من هیچ ئەزمونێکم نەبوو. زۆر قورس بوو ئیتر یەکەم ئیشم لەگەڵ ئەوانە دەست پێ کرد لەگەڵ کۆڕیشانەوەی یەکەمیشت چی بوو ناوی چی بوو؟ یەکەم ئیشم چاوەکەیتەوە لە مەجەستە سەحرای ڕۆح کە مامۆستا هۆرێن ئیخراجی بەڵێ بەڵێ. لە ساڵی 2010 ئێمە چوینە پرۆڤەوە لە ساڵی 2011 نمایشمان کرد. بیرتە چەند غەڵەتە کردە لە کاتی لە کاتی نمایشا لەبەرو یەکەم ئیشم بوو غەڵەتم ناکرد بە زۆر زۆر ئەترسام یعنی بە حدێک ئەترسام پێشەوەی عرض دەست پێ بکە هەستم بە جلەکەمە کرد دڵم وایە شتێک لێ نازانی نازانی هەستەکەی خەریکە ئەبووریتەوە اینجا من یەکەم جارم بوو بڕۆمە سەر مەسرح زۆر زۆر قورس بوو بۆ من ئیتر زۆر زۆر ئەترسام لە ترسا هین نەبووم یعنی غەڵەتی حیوارم نەبوو بە حکمەوەی کە ئێمە کۆڕی شانۆی بە لە ناو پرۆڤای حیوارمان ئەنووسیەوە دەقەکان ئەنووسرانەوە بۆیە ئەوە نەبوو بڵێم شتێکە دەرخم کردووە و لە بیرم نەچێتەوە چکە background ی هەموو کارکتەرەکانمانەزانی ئەمانزانی هەر حیوارێکەڵین لە کوێوە هاتووە لە چیەوە وەرگیراوە بۆیە هین بوو ئەوە زۆر زۆر یارمەتی منیە شتێک نەبوو چکە من زۆر بۆ دەرخیات باش نیم شتێک نەبوو بڵێم لەبەرم کردو و هاتوومەتە سەر مەسرح. و لە قورسترینیشەوە دەستی پێکردووە بەڕاستی شانۆ قورسە بەوەی کە جاری وا هەیە لەبەر کامێرا بەس ئەبێت ئاگات لە ڕاکواری جوڵە ئەوەی خۆت بێ بەڵام تۆ لە شانۆیە هەنگاوێک ئەگەر بە وەکو ڕۆژەکانی تر نینیت لەوانەیە کاستەکە هەمووی تێکچێت شتەکە خەتەکان تێک ئەچێت زۆر کێشەی هەیە ینی بەڕاستی شانۆ وردەکاریکی زۆر زۆری ئەوێت. و گرنگترین شتی تۆش ئەوە بووە کە لە شانۆ دەستت پێ کردو بەڵام کە هاتوویتە بەردەم کامێرا کە ئەمە زۆر گرنگە بۆ ئەکتەر نواندنەکەت ئەو شێوازە کلاسیکە ڕۆحێتە کلاسیکی نییە کە لەبەر کامێرا ئەمەش ئەوە گەنێکە تۆ لەگەڵ کۆڕی شانۆی با ئیشت کردووە ئانیشەکانیان بتێونێتەوێ حەیاتیە حیوارەکان حەیاتیە ئەمانە ئەمە ئەم کێشەی بۆ تۆ دروست هەموو کاتێ مامۆستا هۆرێن ئەو شتەی بە ئێمە وتووە کە تەسەنوعی ناوێ حەز ناکەم نواندنم بۆ بکەی زۆر زۆر تەبیعی بە خۆت ڕاستە بە تەواوی بچۆرە ناو کارەکتەرەکەتەوە لە کارەکتەرەکەت تێبگە ئەو کاتە ئیتر پێویستە بە تەسەنوع نییە بەڕاستی. زۆر زۆر ڕاستە و بەڕاستی شەوی مامۆستا هۆرێنیش قورسە کاتێکی زۆری کاتی زۆری ئەوێ بەڵام زۆر زۆر یعنی من هەموو کاتێک لە هەموو شوێنێک ئەم شتە ئەڵێم هەمیشە من شانازیەکەم بەوەی کە لەگەڵ کۆڕی شانۆی با من دەستم پێ کردووە لەگەڵ ئەوان ئیشم کردووە بەڕاستی قوتابخانەیەکی زۆر زۆر گەورە بۆ بۆ من ئەوێ. زۆر زۆر ڕاستە و ئەو کاتی کە تۆش لەگەڵیانا ئیشی کردووە لە تۆپا بوون بەڕاستی ئەو زەمەنە بتەوێ نەتەوێ شانۆگەرەکان لە تۆپا بوون دیارە فترێکی زۆر زۆرە کاری تازەوەی نیان نییە چۆن بڕیارە لە شانۆ بڕۆیتە بردەم کامێرا دراما فیلم؟ وەڵاهی ئەویش هەر ئەو ناڵێم سوتفە بوو بەڵام ئیتر خۆتزانی کە کارێکی شانۆیەکی بینەریە بۆ سەیری ئیشەکە لە ناو بینەرەکان دەرهێنەری باشی تایە خەڵکی بە توانای تایە زۆر قسەیان لەگەڵە کردم کە لە درامایە بەشداری بکەم یان لە فیلمێکا بەشداری بکەم بەڕاستی زۆرە ترسام چکە من هەموو کاتێ بیر لەوە ئەەکەمەوە من چەندێتیم بەلاوە مهم نییە چۆنیەتیم بەلاوە چۆن ئیش ئەەکەم چۆن ئەمەوێ ناو ناوبانگم هەبێ چۆن ئەمەوێ ببم بە ئەستێرە ڕاستیەکەی من ئەوم بەلاوە مهمە کە چۆن خەڵکەم ناسێ ڕاست چۆن بچمە ناو خەڵکەوە بۆیە زۆرە ترسام ڕاستی هەتا کۆتا جار ئیتر وتم تەواو بڕیارەوە بڕۆمە ئیشێکی یەکەم یەکەم ئیش کە لەبەر کامێرەیە بووم فیلمی سینەمایی شیرین بوو. کاک حەسەن عەلی ئیخراجێ کرد کارکتەرەکەی من ینی شتێکی زۆر گەورە نەبوو بەڵام زۆرە ترسام لە بەردەم کامێرا یەکەم ئەزمونم بوو لە بەردەم کامێرا بەڵامی تر دوای ئەوە لە short فیلمێکە بەشداریم کرد کە کاک هەوراز ئیخراجێ کرد لەسەر مۆزوعی داعش بوو. ڕاستە. بۆ یەکێک لە کەناڵ عەرەبیەکان بوو پێم وابێ ئیتر لەو short film ەوە دەستم پێکرد. ڕاستە ئەوەی لەگەڵ زمناکۆ بوویت؟ بەڵێ لەگەڵ زمناکۆ ئەویش هەر هاوڕێیەکی زۆر ئازیزمە و ئەکتەرێکی زۆر لەسەرەوەی کەوتی منەو کاتە casting مە کرد ڕووبارمان هێنا توان ڕووبارگیان ئەم بارۆکەیە بکەرە سەرە بارۆکەکە قژێکی ڕەش بوو خۆی قژی کاڵ بوو دوای یابزانم شتێکی تیا بوو ئامسان خاڵێکمان بۆ کرد و بارۆکەکەی لەسەرا بوو تۆزێ کردمان بە کچی مەنتیقێکی دای مەقتەعێکی تیا بوو گۆرانی ئەوت کاگۆراستی چریکە ئەو گۆرانی فەیروزە تۆ بڵێ وتی منتان بۆیەنەوە قژە هی خۆم نییە دەنگە هی خۆم نییە من تامۆسی عەسەبی و تان کاکە هەزار شتی ترێ نواندنەکەی ئەوەیە خەریک بوو لەو ئیشە بمرم. لە دیمەنێکم هەبوو کە هەڵیانەواسیم بەڵێ ئەخیر جار کە خۆم هەڵەواسی ئەبواە گوریسەکە هەڵواسن و ئیتر شتێکیان هێنا بوو بیکەنە بەرم دوایی وتیان نە کە لە کۆیە ئێمە تەسویرمانە کرد ئەو خانۆ زۆر هین بوو زۆر کۆن بوو ئەترسان کە بڕوخێ. وتیان نە شتێکە بۆ دانین لە ژێرەوە کوڕێکیان دانا بە تایبەتی هینکایانی ئاگای لەوە بێ کە تەپڵەکەکە لابن لە ژێر قاچما تۆزێ تۆزێ خنکم زۆر داڵغەی ڕۆی گوریسێک لە مل مایە چلەی هاوینە باڕۆکەیەکیش بەسەرمەوە داڵغەی ڕۆی نەیگرتم کە نەیگرتم ئیتر ئەوە منیش تەمسیل بکەم کە خەریکە ئەخنکەم بەڕاستی بەڕاستی تۆزێ خنکامی تر ئەمانم هەمووی بوو بە برین بە گوریسەکە. جا گوریسیش بەڕاستی. دوای ئەوە دیمەنەکەشیان دووبارە ئەکردەوە بەو برینەوە زۆر ناخۆش بوو زۆر زۆر. هەمیشە خەڵکەڵە کاری نواندن یاخود یاعین لەگەڵ ڕێزما هەموو کەسێک هەستەکات دەرەقەتیەت ڕاست لەکێک لەو پیشانی کە هەموو کەسێک هەستەکە ئەتوانێت هەم دەرهێنان هەم نواندن هەموو پیشەکانی تری جوایە بەس بتێنێتێ نواندن چونکە بەردەم کامێرە بەڕاستی زۆر زۆر. ئینی هەیە هەتا ئەو دەقەی دەسەکە بە نواندن وەکو قەناس کامێرای بەرامبەرێتی سێرەکەی بە سەتێک بە دووسەتێک ناتەمە و ئیشەکەی نەبێ و و بەڕاستی بۆ ئێمەش زۆر قورسە لەبەری کار ئاسانێکی زۆر نییە بۆمان وکو تو ئەڵێ ئێستا گەر تۆ شتێک هەبووە سەلەن هەڵی بگرتیتایە و وا دەری خستایە هەم بۆ توش لە لواندنەکە خەیاڵ لایەوە نابوو ئەوان مشوری ئەویان خواردبوو بەس شوێنەکە یعنی ئەخە من ملائیم نەبوو مەبەستم ئەوەیە جاری وایە من بیرمە لە خانەکە حاجیاغا ئەو شوێنەی کە ماڵی ئێمە بوو ئەیان وت کە هەنگاوتان نە بە ناوڕاستەکەیان ڕوچکە کێتە خوارەوە ئێکە وەرە تەمسیلکە زۆر ناخۆشە کە لە کاتی نواندنا قەلەقی شتێک بی ئیتر جل و بەرگەکەت بێ مەیکەپەکەت بێ زۆر. چوزانم مایکەکەت بێ یان زۆر ئەو شوێنەی کە نواندنی تیاکەی و بە بەردەوامیش زۆر و پێشتەوە دیارە بە یەکسەر تەسیرت تێکا. بە بەردەوامیش وایت یان بە بەردەوام وایت بە بەردەوام و کێشانەوە هەیە. درایەکێک لە دراماکان کە دوا درامات بوو لە ڕەمەزانی پارە ئادیابین بوو کارکتەرەکەت زۆر جوان بوو دەستخۆشی و لە یەکەم و کاتەش هەر پێم کوتی بۆ لە بەشی دووەما بەشدار نەبووی ئاسە کارکتەرەکە ڕۆڵی تەواو بوو یا چی بوو؟ وەڵاهی ڕاستێکی منیش نازانم بۆ وتیان جوابتان لە ئێگێڕینەوە کە دەستمان کرد بە بەشی دووەمی ئادیابین ئیتر من یەکێک بووم لەو ئەکتەرانی کە جوابم لێ نەگێڕا. ئێستاکەم لە بەرەی زەمەنەکە زۆر زۆر گۆڕا بەڵام نازانم ڕاستیەکەی من چیم لێ بەسەر هاتووە لە دراماکەیە تا ئێستش متابعەیەکەم هی بەشی دووەمی و دەستخۆشیان لەکەم زۆر زۆر ئیشێکی جوانە زۆر جێگەی دەستخۆشیە و ئەزانم کە چەند ماندووە بن بە دروستکردنی ئیشێکەوە بە تایبەت ئیشەکە ئەگەر ئیشێکی مێژوویی بێ هیلاکی و ماندووبوونی زۆر زۆر ئەوێ زۆر دەستخۆشیان لەکەم ڕەنگە نەگونجاوێ کە بە من بڵێنەوە بۆ بەشی دووەم یان کارکتەرەکە گۆڕانکاری بەسەرا هاتبێ ڕاستێکی نایزانم. ڕاستە لە بەشی یەکەما بتوێنێتێ دیزانی جلوبەرگ و کارەکتەر و سەر و بەست و شتەکان research ێکی زۆر زۆرێت ڕاستە ئایا خۆت ئەمە کارت کرد لەگەڵ یان یاخود کەسێک ئەم کارانی بۆ ئەنجام من تقریبا ئەخیر کەس بووم کە پێیان وتم کاک حەسەن قسەی لەگەڵ هەموو ئەکتەرەکانە کردبوو من ئەخیر ئەکتەر بووم کە یعنی هاتمە ناو ئیشەکەوە چونکە خۆی وابزانمەوەی دانابوو بۆ ئەخیر هەر بیری لێ کردەوە. ئیتر دیزاین و هەموو شتێک کاک حەسەن خۆی کردوێتی خۆی research ی بۆ کردووە یعنی یەک یەک لەگەڵ ئەکتەرەکانە ئەوە نەبوو بڵێم دیزاینەر هەبوو. ینی ستافی جلوبەرگ هەبوو بەڵام یەک یەک کاک حەسەن خۆی لەگەڵ ستافەکەیە ئەوەستا تا جلەکانت تاقێکردەوە بزانێت تەنسیق هەیە نییە غەڵەت هەیە نییە. ڕاستە هیچ ئیشێک بێ کەم و کوڕی نییە. لە ئادیابینیشا ئەکید کەم و کوڕی هەبووە بەڵام ئیتر ئامی ئیشەکەیان ئیشەکە بە گشتی ئیشێکی خراپ نەبوو ئیتر کاک حەسەنیش بەڕاستی هیلاک بوو. دەستخۆشیان لێکەم بەڕاستی ئیشێکی زۆر جوان بوو من ئەوەی کە پێشتریش season ی یەکەمی کە نمایش کرا زۆر دەستخۆشیم لێکردن ئیشێکی زۆر جوان بوو لەلام پێویستان بەو تایپی ئیشانە زۆر زۆرە. و چونکە ئێمە پڕین لە مێژوو پڕین لە جوانی پڕین لە هەنێک جلو بەرگ و هەنێک ژیانێکی جوانی کۆن. خەباتێکی زۆر خەباتێکی زۆر زۆریشمان هەبووە. لەم season ەشا بە هەمان شێوە زۆر دەستخۆشیان لێکەم زۆر زۆرم جێگەی دەستخۆشی و زۆر زۆر جێگەی شانازین بەڕاستی هەر هەر کەسێک لە کوردستانە هەنگاوێک بنێ بیەوێ ئیشێکی هونەری دروستکا بەڕاستی جێگەی دەستخۆشیە چکە کەس وەکو ئێمە نازانێت کە دروستکردنی هەموو ئیشێک چەند هیلاکی و ماندووبوون و قەلەقی و سترێس و ئەم شتانەی ئەوێ. بۆیە هەر هەنگاوێکی جددی بۆ ئیشکردن جێگەی دەستخۆشیە بە تایبەت ئیشێکیش کە ئیشێکی مێژووی بێ و لەسەر مێژووی نەتەوەکەی خۆت بێ ئەوە هەر زۆر جێگەی خۆشحاڵیە. زۆر زۆر ڕاستە. هەندێک جار ئەکتەرەکان بەوە هینەکەن ئەڵەن ڕقتان لێ یەکە یەکتریتان خۆش نایە دایم زەمی یەکتریەکەن دایم ئەوەکەن باکشان پێ بڵم من و ڕووبارێک و یەکێک بوون لەو کەسانی کە ئادەڵە دەستی لە دەست یەک و ئەم دەورە بۆتەوە دەورە بوو. زۆر جار وای لێ هاتوە لە درامای بارانە یەکەم جار کارەکتەرەکە هی تۆ بوو دوایەوە ڕووبار نەیکرد لاوانەیە لەگەڵ حەز هەستی کردو ناگونجێ چکە زۆربەی جار کارەکتەرێگەیتە بەردەم هەستەکەی لەگەڵ تۆیان ناگونجێ. ڕۆڵەکە هاتۆ بۆ من تەلەفۆنم بەگرتم ئەوە من ئەو ڕۆڵم وەرگرتەوەتی کێشە نییە لە شینیش بەهەمان شێوە ئەو کاتە من پێم فرۆشتەوە وتم ئەها شتە قەرزار بووی. قەرزەکە. فیلمی شینێکێک بوو لە ئیشە تایبەتەکان کارەکتەرەکەشی قورس بوو. لەبەرەوەی تقریبا خۆم دیزاینم کردبوو بە حازری دەستی. ئەمزانی کارەکتەرەکە قورسە بەڕاستی. بە زۆر زۆر دڵخۆش بووم کە کە تۆ ڕۆڵەکەت بینی. من بە بۆنی شتێکەوە مەسەلەن نەمتوانی تۆش بە هەمان شێوە عینەن شت کە ئیشت کردو و من لە چێنی تۆ بووم. بێژگە لەوەی کە ئەمێ بڵێم کە ئەم شتە بوونی نییە لەوانەیە خەڵک هەبێ خۆی هەر ناخی پیس علاقی نییە بۆی ئەکتەرە چیە چیە. ئەوە ڕەبتی هەیە بە هەنێک کەس هەیە مەسەلەن خۆی نەخۆشە. ڕاستە. ئەوە نەخۆشیە لە ئینسانە ئەگینا ئەبێ من زۆر دڵخۆش بووم لە شارەکەما لە وڵاتەکەما لە کوردستانە کە ئەکتەرێکی باش هەیە ڕەنگە ڕۆژێک لە ڕۆژان من بەر ئەو کارکتەرە بەر ئەو ئەکتەرە بکەوم لە ئیشێکە سوودی هەیە بۆ من وەکو ئەکتەر چکە تۆ زۆر زۆر گرنگە کە لە ئیشێکا بەشداری ئەەکەی لە ینی نواندنەکەی ئەکتەری بەرامبەر زۆر زۆر دەورە بینێ بۆ دڵنیایی زۆر زۆر ئیسفادەی لێ ئەەکەی ئەو ئیسفادە لە تۆ کا تۆ تاقە ئەی بۆ ئەو تاقە ئەیاتەوە بە تۆ. ئەوە جێگەی دڵخۆشییە کە ئەکتەری زۆر باش هەیە ئێستا ئەکتەری لە کچیش و لە کوڕیش ئەکتەری زۆر باشمان هەیە. من هەمیشە شانازیەکەم و هەمیشە دڵخۆشم بە دروستبوونی ئەو ئەکتەرە تازانە. بۆیە هیچ کاتێک بیرم لەو شتە نەکردوتەوە بڵێم حەز ناکەم ئەکتەرەکەی بەرامبرم لە من باشتر بێ. ڕاستە هەموو کەسێ حەزەکە خۆی باشترین بێ بەڵام ئیشەکە بە گشتی گرنگە. نواندن یەکێکە لەو شتانەی کە من لەوانەیە هەنێک جار بەر خەڵکەکەوم پێی خۆش نییە ئەکتەری بەرامبەری باش بێت بۆی کە خۆی زاڵ بێ بەسەریا. بەڵام نواندن یەکێکە لەو شتانەی هەتا ئەکتەری بەرامبەرە باش بێت تۆ باشتر ئەبیت. ئەمە مەسەلەن من کە بەرامبەر کەسێک نواندنەکەم بڵم وەڵاهی ئەو زۆر باشە من چی بکەم نەخێر ئەمەیە کە ڕەنگانەوەی هەیە چکە وەرگتن و یانەوەیە ئەم ئەم شتە وایە بتێونەتێ فیلمیشین چۆن کارەکتەرەکەت خوڵقان چۆن بیرت لێ کردەوە؟ ڕاستەکەی کە سەرەتا حەمە قسەی لەگەڵا منە دەڵێم حەمە. حەمە زۆر هاوڕێیەکی ئازیزمە بۆیە هەر پێڵێن حەمە. کە قسەی لەگەڵا کردم کارکتەرەکەم زۆر بەدڵ بوو. جوان بوو لەلام قوتێکی تیا بوو. بۆیە حەزم کرد ئیشی تیا بکەم. بەڕاستی حەمە زۆر زۆر هاوکارم بوو. جگە لەوەی کە خۆشم. بە بەردەوامی ئەگەڕام بۆی کارکتەرەکە بدۆزمەوە، حەمەش زۆر هاوکار بوو و پرۆڤە زۆر زۆر دەوری هەبوو بۆ من. پرۆڤەی ڕۆژانە زۆر زۆر کاریگەری ئەبێ لەسەرت کە چوویتە بەردەم کامێرا، بە ئامادەیی بڕۆیتە بەردەم کامێرا. ئیتر لەگەڵ حەمە بەیەکەوە کارەکتەرەکەمان دروست کرد، بەڵام لەو مەسلەی زمانگرتنەکە تۆزێ ئەترسام ئەترسام، یعنی سەرکەوتوو نەبم بەڕاستی. وتم حەمە ناکرێ ئەوەی تیانەبێتی ناڵا وتم باشە چی بکەین؟ ئیتر دانیشتین بەیەکەوە دیزایانی ئەو ڕاستە ئەو شتەمان گرت، بەڵێ، کە لە چ پیت و لە چ پیتێکا بگرێت، چکە بە بەردەوامی ئەو کارکتەرە زمانی نەی ئەگرت لە کاتی زۆر تووڕە بوونایان لە هەنێک حاڵەتە لە هەنێک پیتا زمانی ئەیگرت. دیزاینمان کرد و پرۆڤەیەکی باشمان لەسەر کرد و ئیتر ئەوە بوو کە بینەران ئەو کاتێک کە من پرۆڤم بۆکەی ترام لات لە ماڵیشە بۆی ڕابێم. جا کاتی پرۆڤە لەگەڵ جەماعات کە قسەمە قسەم کە ئەوانی جوان ئەموو ئێوە نین منم تۆ بووە ئەو علاقەی ڕووبار لەگەڵ سۆشیال میدیا بینە چۆنە؟ وەڵاهی زۆری لێ نازانم ڕاستێکی، بەڵام بە ئیشی خۆ ئیشی خۆمی پێکەم باشم، ینی بەکاریە هێنم، ڕۆژانە بەکاریە هێنم، بەڵامی تر زۆر زۆریش هین نیم، یان زۆری لێ نازانم ڕاستێکی. کۆمنتی ناخۆش کە بەرێکەویت چۆنە؟ تۆ چۆن وەڵامی تۆ وەڵامی نای تۆ ئەسڵەن بە خەیاڵتان؟ کۆمنتی مەگەر زۆر ناشرین، جنێو ئاوا ئەگەر بیسڕمەوە یان کەسەکە کەسەکە بلۆکەم، ئەگینا هیچ جۆرە کۆمنتێک تا ئێستا یەک جار وابزانام ئەو حاڵەتە ڕوویاوە، ئەویش ینی کەسی نەخۆش لە هەموو کۆمەلگایەکە هەیە بەڕاستی. ئەگەر نا تا ئێستا هیچ شتێکی تری وا ڕووی ناوەتەوە. بۆیە من دایمە ئەڵێم ئەو کەسە هەر کەسێک کە کۆمنتە نووسێ لە پرۆفایلی منا، لە پرۆفایلی تۆیە، هەر کەسێکی تر، شەرت نییە هونەرمەند بێ، تعبیر لە کەسایەتی خۆیەکە، ڕاست گزارشتەکە لە کەسایەتی خۆی، بۆیە بە جوانی قسە بکە یان بە ناشرینی قسە بکە لەسەر من ناکەوێ، لەسەر ئەوە کەوێ. بەڕاستی من گوێی پێ نایم. کەمیشن ئەو شتانەی کە ینی بڵێم کۆمنتی وام بۆ نووسرابێ، بەڵام بۆ هاوڕێکانم کە ئەنووسرێ بەڕاستی پێم ناخۆشە. یعنی ناشکرێت تۆ بچیتە پێڵەن مناقەشەیەکی ناخۆشەوە لەگەڵیا. ئەی هەنێک جار هەنێک کۆمنتە بینی بۆ هاوڕەکان تەنووسرێ زۆر پێ ناخۆشە، حەزەکەی مەسەلەن پێی بڵێ من بە message لەگەڵ خەڵکا قسەم کردویانی وتم ئەو کەسەوان نییە کە تۆ لەسەری ئەینوسی یان ئەم کۆمنتە ناشرینە ئەنووسی، تۆ تعبیر لە خۆتەکەی. یعنی هەنێک جار وای لێ هاتووە کۆمنتەکە سڕاوەتەوە، پۆستەکە سڕاوەتەوە، بەڵام تر هەنێک کەسی تریش هەیە کە سۆشیال میدیا زۆر زۆر فراوانە، بەڕاستی تۆ ناتوانانی کۆنتترۆڵی بکەیت. کۆمەلگای ئێمەش هەموو جۆرە تەبعێکی تایە، هەموو جۆرە خێزانێکی تایانی، هەموو جۆرە پەروەردەیەکی تایە، تۆ ناتوانانی کۆنتترۆڵی بکەیت. تۆ توانین کۆنتترۆڵی خۆت بکەیت کە هەوڵبەی کەمترین قسەی ناشرین بکەی بەرامبەر خەڵک، کەمترین کات دڵی بەرامبەرەکەت پێشێنی، چونکە لە کۆتایی هەرەوەمان بۆ مێنێتەوە. ژیانیش کارمایە بەڕاستی، لەوانەیە مەسەلەن زۆر ئەگەر بێم چەند شتێکی ناشرین بۆ کەسێک بنووسم بڵم خۆ کەس نامناسێ، خۆ ئەوە نییە، بەڵام یەتەوە ڕێ و بە هەزار شێوازی تر، بە هەزار چۆن شتی باشە بکەی یەتەوە ڕێت، مەسەلەن چۆن خێرەکەیت، خۆ تۆ گرنگ نییە مەسەلەن بزانم کە خێرەکەی خەڵک بزانە کە خێرەکەیت، تۆ بۆ دڵی خۆت ئەیکەی، بۆ نەفسی خۆت ئەیکەی. ئەوەش بە هەمان شێوەیە، یعنی ئەگەر من زەمیرم قوبڵ بکات قسەی ناشرین بە کەسێک بڵێم، نەک لەبەرەوەی بڵێم کەسێکی دیارم با خەڵک بۆم نەنووسێ بۆیە واڵم، هەر ژیان وایە. کەواتە بێ چاوەڕێ بکەم بێتەوە ڕێم بە هەر شێوازێک بێت. تۆ خۆت بیر لەوە بکەرەوە، مەسەلەن یاین بەو کەساناڵێم کە کۆمنتی خراپ و ناشرین و لەم ڕۆژانەیە کۆمنتێکم بینی، وڵی نازانم لەسەر چی نووسراوە، بەس سوتفە هاتە بەر چاوم، زەلامێک نووسیوێتی لە کۆمنتا ئەڵێ بە ڕۆژوم ئەگەر نا خواخوامە زوو بانگ با بۆی جنێو بەم لەسەر ئەم پۆستە. یعنی تۆ نیەتەکە لە دڵ وکوە جنێوەکە دابێ بە ڕۆژوومەشکێنم مامۆستا. یعنی تۆ بهێنە بەر چاوی خۆت، یعنی ئەو کەسانی کە ئەو جۆرە کۆمنتانە نووسن. تۆ خۆت ئەو جۆرە کۆمێنتە بۆ خۆت بێ بۆ خوشکەکەت بێ بۆ دایکت بێ بۆ باوکت بێ بۆ براکەت بێ چەند نامورتاحە بی مەسەلەن شەو خەول لێ ناکەوێ بێتاقەت ئەبی بیری لێ ئەەکەیتەوە یان خۆت بێنەرە شوێنی ئەو کەسەی کە ئەو جۆرە کۆمنتانیان بۆ نووسی بڕواناکەم ئیتر. چەنیش چەنیش کەسێکی بەقوت بی چەندێکیش بڵیت منم شتانە کاریگەریم تێنە نەیخوێنیتەوە. من یەکێکم لەوانەی کە نایخوێنمەوە مەسەرم بەس جاری وا بتێنێتێتەوە بەردەمە لە notification ەکان تا هەیە چەند بڵێ ئەمە وانە لەوانەیە سەجار من گریا بێتم بەوەی کە مەسەەن کەسێک شتێکی ناخۆشی نووسیوە ئایا جنێو بە بەخۆم بە خێزانم بە هەر شتێک بێت یاخود باسی شتێکی کردووەکە تۆش ئەتەوێت ئەو شتە چارەسەر بێ یاخود باسی جاری وایە کەسەکە شتێک کێشەیەکی هەیە قسەی پێڵن لە ڕوخسارە قسەی پێڵن قسەی پێڵن ساڵی تر ئەگات خەریکە شێتە بێ شت تەجمیلێگا کە تەجمیلێگاڵن هەموو گیانت تەجمیلە لەو بینە نازانی چی بکەیت ینی هەر شتێکی خەڵگەر قساکە لە برۆ بێ بخێتە پشتگوێ و ڕاست خوشکی خاتوڕبار خاتوڕبار خاتوڕ دەریا دەریای ئازیز بەڕاستی کەسێکی دەنگخۆش کەسێکی ئازیز و کوڕوبار بە هەمان شێوە. هیچ کات کاریگەری لەسەر هەبووە لە ڕووی هونەریەوە؟ بە دڵنیاییەوە دەریا پێش من چۆتە بواری هونەریەوە ئەو گۆرانی ئەوت هەر لە مناڵیەوە ئەو کاتی کە دایکم و باوکم لە حزبی شوعی بوون کە ساڵانە هینەکرا چالاکی و ئەو شتانە ئەبوو ئیتر من زیاتر لە چالاکی ڕۆژی جیهانی مناڵانە بەشداریم کردو بەڵام دەریا لە چالاکیەکانی کۆمەڵی ئافرەتان لە چالاکیەکانی لاوان لە چالاکیەکانی ڕۆژی جیهانی مناڵان هەموو کاتێ دەریا بەشدار بووە. ئیتر بە دەریا ئەو کاتە لە شانۆگەرەکانی شابەشداریە کرد بەڵام نەهاتە ئەو بوارەوە دەریا زیاتر حەزی لە گۆرانی و مۆسیقا بوو بەڵام هەمیشە کاریگەری هەبووە لەسرم هەمیشە پاڵپشتم بووە هەمیشە بە سەرکەوتنەکانم دڵخۆش بووە بە بێتاقەتیەکانم بێتاقەت بووە. زۆر زۆر تەسیری هەیە لەسرم زۆر زۆر هیچ کەسێکیش سەرکەوتوو نابێ گەر خێزان بەڕاستی پشتگیری نەبێت زۆر ڕاستە خێزان دەورێکی زۆر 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 گەورەی هەیە لە سەرکەوتنی هەموو تاکێکە لە هەر بوارێکا بێ ئیتر کە تۆ خێزانەکەت پاڵپشتی کردی ئیتر پێویستە بە کەس نابێت کە دایکت و باوکت و برا و خوشک لە پشت بوو هەر کەسێکیش قسە بکە تۆ بەردەوامە بی. من لەگەڵ ئەوە نیم بڵێم وڵا تا براکەم لە پشتم نەبێ من ناتوانم ئیشکەم نەخێر من خۆم کەسایەتی خۆمم هەیە بۆیە ڕاستە پاڵپشتێکی زۆر زۆر گەورەم هەبووە لەلایەن خێزانەکەمەوە بەڵام چەند خێزانەکە دەوری هەیە و نشخۆت دەورت هەیە زۆر زۆر ڕاستە شەڵا دەریاکە گەڕایە کوردستان لە دەری وڵاتەژی پێم خۆشە ئەویش یەتە بەرنام بێتە بەرنامەکەم و خۆشحاڵی دیداری لەگەڵا بکەم و چەند بەسەرهاتێکی خۆیمان بۆ باس بکە بزانین بۆچی ئاوا دوورکەوتۆتەوە یەکسەری تۆ دەنگە خۆشە وەکو ئەو یان گۆرانی پێ ناڵم خەمە نەبێ یەکسەر دەست حازرم حازر نەوەڵا چریکە گیان لە هەر شوێنێ گۆرانی ئەڵێ بەڵێن تخوا پێ دەنگ بە من زۆر زۆرم حەز لێ هەر بەڕاستی لە سوعبەت زۆر زۆر گوێ لە گۆرانی و مۆسیقا و ئەوە ئەگرم بەڵام دەنگم زۆر ناخۆشە ئەوەی کە ئەیڵێن من خۆم وا هەست ناکەم ئەڵێن دەنگە زۆر ناخۆش و بەستر کە خۆم هەمیشە بەڕاستی وتیان نەیڵێ لەو پیانوت وتیان نەیڵێ کە خۆم گۆرانی ئەڵێم ئیتر ئەڵێم بەخوا بڕوا ناکەم کەس هەبێ ئەی دەریا دەنگی چۆتە سەر کێ؟ کام کێ لە خێزانەکەتان دەنگی خۆشە؟ وەڵاهی بڵێم چۆتەوە سەر کێ باوکم دەنگی خۆش بوو بەس ئەوە نەبوو بڵێم گۆرانی ئەڵێ و ئەوانە بەڵام نازانم هەست وەکو دەنگ چۆتۆ سەر ئەو گۆرانی زۆر زۆر گرنگە بۆ من و دایکیشم مرۆڤ کەی بوو وابزانم ماوەیەکی زۆر پێش ئێستا خاتونێکی پەرلەمانتار بوو سەرۆکی پەرلەمان بوو لەسە باری هونەرۆ لێیان پرسی وتی سڵن گوێ لە گۆرانی ناگرم بۆ گوێ لە گۆرانی بگرم مێشکم بۆ بە بۆچوونی من مرۆڤ لە. بێ لە گۆرانی لە قورئانێکەوە کە گوێی لێگری کە دەروونێ ئاسوودە ئەکات کە پاک دەکاتەوە لە گۆرانیەکەوە کە کە ڕۆژەکەت باشترەکات یاخود بە تااقەتیت گۆرانیەک گوێ لێ ئەگری بە بۆچوونی من بە تایبەتیش بۆ ئەکتەر بێ لە بێ لە خەڵکانی تر زۆر زۆر گرنگە. ڕاستە. یەعنی من جاری وەها بۆ هیچ کێشەم نەبوو گوێم لە گۆرانیەک گرتە دڵم پڕ بوو ئەگری. ها گەڕێ بە دوای شتێکا معاناتێکە هەبێ لەو شتانە بەسەراتە جارێژە گۆرانی حەلەکە و پێ بۆ مشکیلەکە گەڕێ. جا بە تایبەت گۆرانی کوردی ئەیا بێ بگریت یا بێ هەڵپەڕیت یعنی بینەکە نییە مەجالی یا تیانە. معاناتێکی گوێ حەزت لە دەنگی کێیە بە تایبەتی یاخود چ ستایلێک وەڵاهی من گۆرانی؟ زۆر گوێ لە هەموو گۆرانیەکە گرم بەڵام بە حکومیەوەی کە من مناڵ بووم باوکم زۆر زۆر گوێ لە ئوم کەلسومە گر زۆر گوێ لە عەبدولحەلیمە گر من زۆر مرتاحە بم کە گوێ لە گۆرانی بێژان ناگرم لە گۆرانی بێژە کوردەکانیش زۆر بە دەنگی خاتوو مەرزیە خاتوو لەیلا زۆر مرتاحم ئاڵا عومەر خاتوو ئاڵا عومەر گۆرانێکی هەیە زۆر مرتاحە بم کە گوێ لەو گۆرانیانە ئەگرم ئەو بەعامیش گوێ لە گۆرانیە یان تازەکانی ژەگرم زۆر زۆر حەزم لە دەنگی قادر کابانە زۆر گوێ لێگرم. زیاتر کەواتە تۆ گوێ لە کوردی ئەگری یا عەرەبی یا بیانی یا هەموو گۆرانی وەڵا کوردی زۆر گوێ لێگرم. کوردی زۆر گوێ لێگری. عەرەبی زۆر کەم بەڵام کوردی زۆر گوێ لێگرم فارسی گوێ لێگرم ڕاستە بەڵام بیانیەکان هەر زۆر زۆر کەم. زۆر کەم تێونەت ئێمە لە زەمەنی ئێمە بەیانیان فەیروز بوو نیۆڕان ئوم کەلسوم بوو ئەو وای لێ ئێستا ئێواران گوێ لە فەیروز بگری ئەڵێن ئەوە چیە؟ خۆ گوێ لێ بەشەر فەیروز لە ئێوارانیشە چۆنە ها دوو تۆنی بەیانەوە ئاڵەن بۆ بسەن بۆ نییە لەسەر ڤیدیۆ ئێواران. بەس بەڕاستی باوکم نیوەڕوان بە ئوم کەلسومە خەوت. شەوانیش ئوم کەلسوم ئەتوانیت زۆر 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 تایبەتە کە گوێی لێگریت ناڵەوەڵە حەبیت. بۆ هەرچەنەوە لە خۆشێ پرسین بەس پێم خۆشە بۆچوونی تۆش هەبێ دەریا بۆ وازی لە گۆرانی وتن هێنا یا وازی لێ نەهێناوە؟ دەریا وازی نەهێنا بڵێ بە یەکجاری وازی هێنا بەڵام دەریا کە ڕۆشت بۆ ئێستا لە ئەڵمانیا ئەژی کە ڕۆشتە ئەڵمانیا لەوێ بە تەنیا بوو خاوەنی دوو کچە اینجا لێرە هەر چۆنێک بێ لە کوردستانە مەسەلەن پەیوەندیە کۆمەڵایەتەکان زۆر زۆر بتەوە ئەگەر تۆ مەسەلەن من ئیشێکم ئەبێ لیلیانە بەمە لای خوشکێکی هاوسەرەکەم یا ئەی بەمە لای پورم ئەی بەمە لای هاوڕێکم ئەی بەمە لای چوزانم ینی کەسێک هەیە هەمیشە کە پاڵپشتی و بک بەڵام دەریا فترەی بیدایەت کە ڕۆشتە ئەڵمانیا لە گروپێکی ئۆپێرا بوو یعنی ئەوە نەبوو بڵێم وازی هێنا لەوێ کلیپێکیشی کرد لە ئەڵمانیا بەڵام لەبەرەوەی لەوێ ژیان زۆر زۆر قورسە هەر لێرەش وای لێ هاتوو ئەو سا ئێمە گاڵتەمان بە ئەو کەسانە کرد کە ئەیان و لەوێ هەر خەریکی ڕاکە ڕاکین و تقریبن ئێرە ژوای لێ هاتووە بەڵام لەوێ چونکە هیچ پاڵپشتیەکی نییە هیچ کەسێک نەبووە هاوکاری بێ هیچ کەسێک نەبووە مەسەەن بەسیترین شت ئاگای لە مناڵەکەی بێ هەتا دەریا ئەچێ بۆ قورسە ئیشەکەی خۆی ئەکاوێتەوە و زەختیشی یانی زەختی ئیشکردنیشی لەسەر بووە ئەوەیە کە وردە وردە دابڕاوە دەریا بەس ئەوە نییە بڵێم وازی هێناوە نە وازی نەهێناوە. زۆر زۆر گرنگە بەڕاستی حەزەکا بەردەوام وایە ژیان جاری وایە دوور دەخاتەوە بەڵام جارێکی تر هەوڵی بۆ ئەیتەوە. ئەگەر لە هەموو فیلم و دراما و شانۆکانی کە بینیوتە لە مناڵیەوە هەتا ئێستا چ ڕۆڵێک هەبووە وەکو کارەکتەر ئیرەی پێ بردووە توتە ئەمە هی من بووە خۆزگە شەرتیش نییە کوردی بێ لەوانەیە فیلمێک بێ لەوانەیە درامایەکی دەرەوەی ئێرە بێ. وەڵا شەهرەزاد. شەهرەزاد. زۆر جوان بوو لەلام. هەردوو کارەکتەرەکە زۆر زۆر جوان بوون هەردوو کچەکە. چەند جار بیری لێ کردوتەوە ئەگەر من بوومە ئێستا بەڕاستی ئەوەنە جوان نواندنیان کردووە. ئەوە نییە بڵێم من لەویا بوومایە من باشتر ئەبووم ڕاستە نا ئەو کوڕیای خۆت لە سێ دنیایەوە زۆر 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 تایبەتە و زۆر جوانە ئیشی کوردی زۆر زۆر جوانمان هەیە بەڵام ئێستا هیچ یعنی شتێکی وا لە خەیاڵمان نییە بەڵام من هەمیشە زۆر زۆر سەرسام بووم بە خاتوو ژیانی ئیبراهیم خەیات لە لە هەموو ئیشێکە حەقی تەواوی یاوە بە کارەکتەرەکەی خۆی. ڕاست. لە هەموو ئیشێکە. زۆر زۆر ڕاست. خاتوو ئاڵا عەینەن شت ئاڵا عومەر لە ئەکتەرە ئەکتەرەکانی تر خاتوو بەیان بۆمبا زۆر زۆر بەڕاستی ئێمە ئەکتەری زۆر زۆر باشمان زۆر هەستەکەی نزیکن لێتەوە هەستەکەی بەریانەکەی ڕاستە. کارەکتەرەکەیان. زۆر کات کە سەیری ئیشێکەکەی مەسەلەن کارەکتەرەکە بینی ینی هەنێک کەس هەیە ئەمەە خۆش دەوێت لە ژیان تا هەستەکی کەسێکی نزیکتە نازانم زۆر ئەو ئەحساسەوە بۆیان نا بەڵام هەستەکەی زۆر نزیکی لێوەی خاتوو بەیان زۆر زۆر شیرینە بەڕاستی بۆی ئەو ئەحساسم هەیە بۆی خاتوو ژیان عینەن شت من و خاتوو ژیان قەت یان بەر یەکتری نەکەوتوین لە ئیشەکە بەیەکەوەین بەڵام بەریەکەوتنمان نەبوو بەڵام هەمیشە من شانازیم پێوە کرد ڕۆڵ بینین بەرامبەری زۆر زۆر تایبەتە من بەری کەوتم زۆر. دادە خەرمان عین ڕاست فەرمان هیرانی هەموو ئەوانە جێگەی شانازین بەڕاستی. لێرە ڕێز و خۆشەویستی تەمەن درێژ بن و هەمیشە بمێنن و ئامین یا ئیشی ڕەبی. جوانمان بۆ بکەن. ئەو بینەرە زۆرەی کێیە بۆ شانۆگەریەکی تۆ مەسەلەن تۆ یەکێکیت لەو کەسانیت ئەگەر بینەری شانۆگەرێکە کەم بێت خەفەتی پێ خۆیت یاخود تۆ بیرت لای ئیشەکەتە ئەڵێیت مهمە من ئیشێکی جوانم کردووە ئەیکەی بە پێوەر بینەر؟ نا ڕاستە لێرە سیرکردنی شانۆ نەبووە بە کللتور بەڕاستی بەداخەوە کە ئیشێکی شانۆیەکەی کۆمەڵێک کەسن هەمیشە دووبارە بنەوە کەن سێری ئیشەکەکەن. بەڵام خۆشببختانە ئەم ساڵانەی دوایی کە بینەری شانۆ ڕووی لە زیاد بوون کردووە من ناڵێم بینەر ئاشت بۆتەوە لەبەرەوەی بینەر لە شانۆ نەتۆراوە هەتا ئاشت بێتەوە. بینەری شانۆ هەمیشە ئەوەی کە من بیرم بێ و بۆیان باس کردبێتم هەمیشە هەبووە لەم شارە بەڵام بەداخەوە لە فترەیەکە زۆر کەم بۆتەوە. من کاک تایەر تایەر عەبدولواحید کە هەمیشە شتێکی ئەوە هێنمەوە مێشکی خۆم لە کاتی ئیشەکانە ئەکتەرێکی زۆر زۆر باشە زۆر زۆر یعنی هەموو کاتێ شانازیم کردو بۆی کە ئیشم لەگەڵا کردووە زۆر زۆر ینی بیرکردنەوەیەکی زۆر یانی لە هەموو شتێکە دایمە لایەنە جوانەکە و پیشان ئەیا لایەنە جوانەکە ببینی هەموو کاتێ ئەیوت تۆ منە و ئەتوارە زۆر ینی خۆشم کردومە بەڵام ئێستا نایکەم کە لە پشتی پردەکەەوە بە دزیەوە سێرەکی بزانی کێ هاتوو کە ئەوە تۆزە زەرەریش لە کاتی نمایشە تەرکیز دەچێتە سەر کەسەکان بۆیە زۆر خراپە ئەو شتە. کە ئەکتەرەکان سریانە کرد لە پشتی پردەکە و ئەیانوت ئەمڕۆ بینەر کەمە یان قاعەکە پڕ نەبووە ئەیوت هاوڕێیان ئەو شتە لە مێشکی خۆتانە دەرکەن دایمە من ئەو قسەی کاکتار ئەهێنمەوە مێشکی خۆم ئەیوت ئەو شتە لە مێشکتانە دەرکەن ئێمە وەکو وایە ئێمە سفر و خوانێکمان ئامادە کردبێ بەڵام پێشکەشی میوانەکانمانی بکەین ئیتر میوانەکەمان یەک کەسە یان هزار کەسە ئێمە بێ ئیشی خۆمان بکەین بەڕاستی کاکتایەر هەموو کاتێ من شتی زۆری لێوە فێر بووم یەکێک بۆ لەو نەسیحەتانە لەو ئامۆژگاریانەی کە کردومی قەت بیرم ناچێتەوە و هەموو کاتێ لەسەر ئەو ڕێچکەی ئەو ڕۆیشتوم کە ڕێژەی بینە ڕاستە گرنگە بۆ بۆ شانۆ چکە تۆ زۆر جار وزە لە بینەرەکەت وەرەگری ڕاستە. بەڵام نەبوونی بینەریش یان ئەوەی کە قاعەکە پڕ نەبوو بێ هۆڵەکە پڕ نەبوو بێ لە بینەر تەسیری نەکردۆتە سەر ئیشەکە لە هەنێک کاتیش کێشەی مارکێتینە ینی خەڵک نازانە کە شانۆگەری ڕاستە تۆ ئەو ئەو ڕۆژەی کە ئەو کۆمەڵە بینەرەیەن بۆ سەیری تۆ ئەبێ حەقی تەواو بی بە ئیشەکەت لەبەرەوەی گوناحی ئەو نییە کە ئەمڕۆ هۆڵەکەی تۆ پڕ نەبووە ئەو هاتوو ئیشێکی جوان ببینێ. بۆیە من هەموو کاتێ بیرم لە چۆنێتی ئیشەکە کردوتەوە نەک ئەو زۆر زۆر کەمی بینەر. ئەو کەسایەتیە دیارانەی کە لە ناو social media ن public figure یا هەر شتێک بێت کە لە ئیشەکە بەشدارە بن تۆ چۆن ئەیبینیت لە فیلمەیە دراما بێت یاخود شانۆگەری بێت ئایا هەستەکەیت بۆشاییەک ئەمێنێت لە نواندنەکەیە یاخود تۆ گرنگ نییە لەلات؟ نا زۆر گرنگە لە بیدایەتیشا باسم کرد کە ئەکتەری بەرامبەر زۆر زۆر گرنگە من زۆر زۆر بیر لەو شتە ئەەکەمەوە هەموو کاتێکە پێمەڵێن بۆ هەر ئیشێک نایشارمەوە ئەڵێم ئەمێ بزانام ئەکتەری بەرامبەرم کێ بەڕاستی زۆر ڕاستە چکە. بەڵام لە ئێستاە کەرتی تایبەت هاتۆتە ناو پرۆژەی هونەریەوە ئەوە جێگی دەستخۆشیە لە لایەکەوە لە لایەکیشەوە زەرەر ئەیا لە هەنێک ئیش مەسەەن کەرتی تایبەت ئەڵێ من ئەمەوێ فلانە کەس لە ئیشەکەیا بێ لەبەرەوەی جۆرێکە لە مارکێتین. ڕاستە ئەو حەقی خۆیەتی ئەیەوێ ئیشێک بکا و قازانجی بۆ بێتەوە بەڵام من لە کاتێکا لەگەڵ ئەوە نیم کە بە زۆر ئەو کەسەی کە یەتە ئیشەکەەوە بە زۆر ینی ئەو ئیشە بکە و نەتوانێ ینی ئەو توانا و وزەی نەبێ کە ئیشەکە بکە یانی بە زۆر هێنابێتیانە ئیشەکەوە یان تەنها لەبەر مارکێتین یا لەبەرەوەی کە قازانجێکی بۆ بێتەوە یعنی ئەو کارکتەرە و بە زۆر دووری بێ و کردبێت خۆی نتوانێت نواندن کە من لەگەڵ ئەوە نیم بەڕاستی بەڵام لە حاڵەتێکی ترە ئەگەر کەسەکە خۆی حەزی هەبێ بەهرەکەی هەبێ ئەو توانا و وزەی هەبێ کە ئیشەکە بک بۆ نە زۆر ڕاستە. لە کاتێکا کە زەرەر با لە ئیشەکە نەخێر لەگەڵیانی بەڵام هەنگاوێک ئیشەکە بەرێتە پێشەوە جێگەی دەستخۆشی و خۆشحاڵی. بە دڵنیاییەوە تۆ نازانی مەسەن کەسەکە بارێک چۆنە بەڵام لە ئاخیریشا تێستەکرێ و ئەزانرێت پێش ئیشەکە کە چۆن و چۆنیە بە بۆچوونی من لە ئێستاشا بینەر قبوڵیان ناکە هەستەکەیت. زۆربەی کات هەبووە مەسەلەن وەکو تۆ ئەڵێ بە زۆر بەرگێکیان دریۆ بەبەری کەسێکە و توانە بۆ مارکێتین بە تایبەتی دراما مارکێتینی ناوێت. ڕاستە دراما مارکێتینی ناوێت. من هەموو کات خۆی ئەچێتە هەموو ماڵێکە و دراماشمان کەمە کە درامایەکی کوردی نمایشەکرێ هەمومان بە تاسەوە سێریەکەین. ڕاستە. بۆ فیلم بار حاڵ بڵیت ئەوە بەڵام بۆ دراما پێویستی پێی نییە و بینەریش ئێستا قوڵی ناکات یعنی بەر بینەر کەوتوم کە مەسەرەن بۆ چوونیان لە 100% لەگەڵ ئەوە بۆ توانە ئێخۆ ئەکتەر نییە باش نییە چی نییە ئەوە نییە و زوو ژەڕۆن یەن و زووە ڕۆن ئەو کەسانە مەسەلەن سەجار هەبوو کەسێکە بینیەوە لە فیلمێکە هەرو فیلمەیە و بەزەوە نەویستێتی پرۆفایلەکەی بنووسێ ئەکتەر و نییە ئیشی تری نیشکە تەحەمولی سەرسێتی نەکردو تەحەمولی ئەو کاتە زۆری تەسویری نەکردووە و شتەکە لە خوێنتا نەبێت قورسە بیکی بەڕاست ناڵێم ئەگەر تۆ ئەو کەسە بەهرەکە و خولیای هەبێ بۆ ئیشەکە و خۆشەویستی هەبێ بۆ ئیشەکە یعنی ئەو توانایی هەبێ جێگی دەستخۆشیە ئەکتەرێکی باشیەتە پێشەوە ئەکتەرێکی تازە دروست هەبێ بەڵام ئەگەر کەسەکە توانای نەبێ و تۆ تەنها لەبەرەوەی مارکێتین بکەی ئەم کەسە ئەهێنیتە ئیشەکەوە بە پێچەوانەوە زەرەری لە ئیشەکەی خۆت. زۆر ڕاستە. ڕووبار ساڵی چەند هاوسەرگیری کرد؟ ساڵی 2016. 2016. یعنی تقریبا 9 ساڵ 8 9 ساڵ. چۆن لەگەڵ کاک ڕەحمان یەکتان ناسی چۆن یەکتریتان خۆشویست؟ چۆن بڕیاریدا ئەمە کەسی گونجاوە بۆ تۆ کە ژیانی لەگەڵا بەریتە سەر؟ ئێمە لە من لە مناڵیەوە ڕەحمان مەناسی چکە تێکەڵاوی عیلەویمان هەبوو بەڕاستی ئەوە نەبوو بڵم سوتفە بینیومە و ئەوە یعنی هەموو کاتێ پەیوەندی هەبووە هاتوو چۆ هەبووە بەڵامی تر کە ڕۆژێکە گڵۆپەکە داگیرسا ڕۆژێکە گڵۆپەکە من و ڕەحمان بیرمان نایە تا ئێستا چ ڕۆژێ بۆ ئەو گڵۆپە دیارە گڵۆپەکە کس کس هەبووە وردە تا ڤۆلیۆمەکەی زیاد هەبووە بەڵام ئیتر ڕاستیەکەی تۆ کە کەسێک هەڵەبژێری بۆ ئەوەی کە هاوسەرگیری لەگەڵ بکە یان ببێ بە شەریکی ژیانت هەموو کاتێ بێ بیر لەوە بکەیتەوە کە چەند وەکو مرۆڤ سێری تۆکە چەند ڕێزی ئیشەکە تەگرێ چەند پاڵپشتی تەکە چەند تۆی بەلاوە گرنگە ئەونەش پیشەکەتی بەلاوە گرنگ بێ ڕەحمان یەکێک بوو لەو کەسانی کە زۆر زۆر پاڵپشتی کردووم و خۆی دەستی گرتووم هێناومێتە ناو بوارەکەوە. بۆیە من هەموو کاتێ بیرم لەوە کرۆتەوە من چەند ڕێز لە پیشەکەی ئەوەگرم ئەویش دوو ئەوەنە ڕێز لە پیشەکەی منەگرێ بۆیە پاڵپشتێکی زۆر زۆر باشم بۆ هەموو کاتێ ئیتر کێ خوایاتێ بە دڵنیاییەوە کەسێکی وا بڕیارتان نایەک مناڵتان هەبێ؟ وەڵا ئەوە لیلیان بڕیاری ئەڵێ نابێ باسی ئەڵێ حەزەکەم مناڵی تر هەبێ بەس باسی مناڵ نەکەن مناڵم بۆ نەکڕن نامەوێ بەس خۆم هەبم حەزم لە مناڵی خەڵکە هی خۆمان. چریکە گیان لە ئیشی ئێمە بەڕاستی هەم منیش و هەم ڕەحمانیش زۆر ئەوە هاوکار نییە بۆ ئەوەی کە بتوانین مناڵی ترمان هەبێ. چونکە تۆ کە خەڵک هاوکاری تەکا دەور و بەرەکە و هاوکاری تەکا مناڵێکی لادا سنوورێکە لە سنوورێکە ڕزای خۆ قورسکەی بکەی بە دو ڕۆژە. لەبەرەوە بیرمان لەوە کردوتەوە کە یەک مناڵمان هەبێ زۆر بە باشی پەروەردەی کەین و بیکەین بە تاکێک تاکێکی باش لە کۆمەلگایە زۆرتر ئەوە کافیە لەوەی کە دووسێ مناڵە هەبێ و پەروەردەیەکی سەقەتکی. زۆر زۆر گرنگە لێرەوە ڕێز و خۆشەویستیمان هەیە بۆ کاک ڕەحمان کەسایەتیکی جوان و مرۆڤێکی زۆر زۆر خۆشەویست لە کۆمەڵگایە بە تایبەتی لە سلێمانیا ڕووبارگیان ئێمە شتێکی ترمان نەما زۆر سپاس دەکەین کە ئەم شەو میوان بووی لە لامان کامێراکە بۆ تۆیە ئەگەر پەیامێکت هەبێت بۆ هەر کەس و لایەنێک بۆ هەر شوێنێک کامێراکەی خۆتە و فەرموو پەیامەکەت بگەیەنە. زۆر سوپاست دەکەم بەڕاستی دەستخۆشی لێ یەکەم بۆ بەرنامە جوانەکەتان هیوای بەردەوامیتان بۆ خوازم پەیامی من بۆ هونەرمەندانە ئەمەوێ بڵێم با هەمیشە پاڵپشتی یەکتری بین با بەربەسەکان بە یەکەوە تێپەڕێنین کۆڵ نەیەین بەردەوام بین هەمیشە بە سەرکەوتنەکانی یەکتری دڵخۆش بین لە جیاتی ئەوەی کە یەکتری بڕوخێنین و یەکتری بشکێنین. دەستەکانە خۆش بێ و هەر سەرکەوتوبی دووبارە بە خێربێ ڕووبار سپاس بۆ ئێوە و سپاس بۆ بەرنمەکەتان. ئازیزانم هەفتەی داهاتوو لەگەڵ هونەرمەندێکی تری ئازیز بە ئێوەی ئازیز شاتە بوومەوە شەوتان شاد دەستەکانە خۆش بێ ڕووبار گیان قوربانی قوربانی دڵی زۆر زۆر سپاس دووبارە سپاس بۆ گوڵە جانەکەش.